بورك تخوا مامۆسا گیان لە خزمەتتدا بە قوربانە بم پشتیوان گیان مامۆستا قوربانە بوو بە قوربانی و دڵت بوو کە سوکاری تۆی کاک پشتیوان ئینشاء الله ئەبی بە خاوەن خێزان ئەبی بە خاوەن ماڵ لەسەر ئەم ڕیتمە جوانە و بەردەوامە بیت بە قوربانە بە مامۆسای گیان زۆر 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 خۆشحاڵم کە قسە لەگەڵ بەڕێستا ئەکەم و زۆر زۆر خۆشحاڵیشم کە نازان بڵێم چی مامۆسا زۆر زۆر زەحت و خوا مامۆسا بە ئەو کامێرە پیشان بە مەها سێریکە بە قوربان بڕوا بکە ئەها مامۆسا سێریکە مامۆسا قوربان وەستە بە قوربانە بە مامۆسای گیان لە دەوری گەڕێم ماشاءالله بەس خۆزگا مامۆسا خۆزگا کۆسە نەبوومایە مامۆسا